وەزیرانی دەرەوەی یەکێتی ئەوروپا لە بروکسلی پایتەختی بەلجیکا کۆبوونەوە بە مەبەستی تاوتوێکردنی قەیرانەکانی سووریا و پرۆسەی ئاشتی لە خۆرهەڵاتی ناوەڕاست و هەڵسەنگاندنی ڕێککەوتنە ئەتۆمیەکە دوای تێپەڕبوونی ساڵێک بەسەر واژۆکردنی. بە وتەی فیدریکا مۆگرینی، بەرپرسی سیاسەتی دەرەوەی یەکێتی ئەوروپا لە کۆبوونەوەکە پرسی سووریا و خۆرهەڵاتی ناوەڕاست تاوتوێکرێن. ڕاشیان گەیان ڕێککەوتنی ئەتۆمی لەگەڵ ئێران زۆر گرنگە بەلای یەکێتی ئەوروپاوە و پابەندبوونی یەکێتیەکەشی بەو ڕێککەوتنە دووپات کردەوە. یەکەم کۆبوونەوەی وەزیرانی دەرەوەی یەکێتی ئەوروپامان هەیە لە ئەم ساڵدا کە پاڕێژنووسی کارە لە پێشینەکانمان دەست پێدەکات کە لە مانگەکانی سەرەتادا ڕووبەڕوومان دەبنەوە. ئەمڕۆ تەرکیزمان بە تایبەت لەسەر سووریا دەبێت و منیش وەزیرەکان ئاگادار دەکەمەوە لەو کارانەی کە دەست پێشخەری لایەنە هەرێمیەکان دەیکەن و لەسەر بنەمای ئەو گفتوگوانەی کە هەفتەی ڕابردوو لە ژنێڤ ئەنجاممانددان لەگەڵ سکرتێری گشتی نوێی نەتەوەگرتوەکان ئانتۆنیۆ گۆتێرەز و ستیڤان دی موسۆرا و هەروەها لەگەڵ وەزیری دەرەوەی تورکیا بە هەمان شێوە گفتوگۆمان دەبێت لەبارەی پرۆسەی ئاشتی لە خۆرهەڵاتی ناوەڕاست. ئەمڕۆ یەکەم ساڵ ڕۆژی دەستپێکردنی جێبەجێکردنی ڕێککەوتنی ئەتۆمی ئێرانە و ڕێککەوتنی کە بە تەواوەتی یەک ساڵ هەردوو لای گەیاندا پابەندبوونێکی تایبەت بە پەیوەندی ئەتۆمیکی ئێران جێبەجێ بکات و هەروەها ڕێککەوتنێک لەسەر بنەمایەکی جێگیر بۆ کۆمەڵگەی نێودەوڵەتی کە بە یەکێتی ئەوروپا دەست پێدەکات لە پابەندبوونی تەواوی بە پشکی خۆی لە ڕێککەوتنەکە. ساڵێک دواتر بینیمان کە ئەو خاڵانەی بەلای ئێران و یەکێتی ئەوروپا گرنگن چین، بە نمونە زیادکردنی ئاستی بازرگانی و پەیوەندی ئابوریەکان کە بەڕاستی گرنگن. هاوکات بۆریس جۆنسۆن، وەزیری دەرەوەی بریتانیا، ڕایگەیاند ڕێککەوتنە ئەتۆمیەکەی ئێران ڕێگری لە وڵاتە کرد بۆ ئەوەی تەکنەلۆژیای ئەتۆمی بەدەست بێنێت. جەختیش دەکاتەوە لەوەی دەیانەوێت ڕێککەوتنەکە بەردەوام بێت. بەدڵنیاییەوە ئەمڕۆ یەکەم ساڵیادی ڕێککەوتنە ئەتۆمیەکەیە لەگەڵ ئێران. هەروەها وەک دەزانن کارێکی قورس و مشتومڕی زۆری هەبوو، بەڵام ڕێگری لە ئێران کرد دەستی بگاتە تەکنەلۆژیای ئەتۆمی کە لەوانە بوو بەدەستی بهێنێت. ئەو ڕێککەوتنە تایبەتمەندی زۆر باشی هەیە و ئێ دەمانەوێت بەردەوام بێت. هاوکات وەزیری دەرەوەی ئەڵمانیاش وەڵامی وتەکانی دۆنالد ترامپ سەرۆکی هەڵبژێراوی ئەمریکا داتەوە لەبارەی بێبەهاکردنی ڕۆڵی ناتۆ و هەروەها سەپاندنی باج بە ڕێژەی لە 135 بەسەر کۆمپانیەکانی دروستکردنی ئۆتۆمبیلی ئەڵمانی ئەگەر بێت و لەبری ئەمریکا کارگەکانیان لە مەکسیک بکەنەوە. و ڕاشی گەیان ئەوتانەی ترامپ تووشی دوودڵی کردوون. قسەم لەگەڵ ئەمینداری پەیمانی باکووریە تڵەسی بەڕێز یان ستۆلتنبێرگ کرد لە بارگەی ناتۆ. ئەو لێدوانەی سەرۆکی هەڵبژێراوی ئەمریکا دۆنالد ترامپ مایەی نیگەرانی و دوودڵین کاوتوێتی بڕوای وایە پەیمانی ناتۆ کاتی بەسەرچووە. یەکەم و پێش هەموو شتێک ئەوەی دژی قسەی وەزیری بەرگری نوێی ئەمریکا ژەنەڵات جێمز ماتیسە کە لە واشنگتن لەبەردەم کۆنگرێسدا کردی چەند ڕۆژێک لەمەوبەر چاوەڕێ دەکەین با ببینین کەەوە لە سیاسەتی ئەمریکادا چۆن دەبێت. هەروەها ئەوەش بەسەر لێدوانەکانی ترەمدا دەربارەی سیاسەتی بازرگانی جێبەجێ دەبێت، بەتایبەت ئەوەی پەیوەندی لە کۆمپانیا ئەمریکەکانەوەیە کە کار دەکەن و لە وڵاتانی ئەمریکای لاتینی وڵاتانی پەیوەست بە ئەمریکاوە لە ڕێگەی ڕێککەوتنی بازرگانی ئازادی ئەمریکای باکوور. ئێمە پێشبینیمان وایە کە هاوبەشە ئەمریکیەکانمان پابەندی یاسای نێودەوڵەتی و یاساکانی ڕێکخراوی بازرگانی جیهانی دەبن. دوای تاوتوێکردنی و پرسانەش بڕیارە وەزیرانی دەرەوەی یەکێتی ئەوروپا لە مانگی شوبات لەبارەی دۆخی لیبیاوە کۆبنەوە و قەیرانەکانی وڵاتە بخەنە بەرباس، بەتایبەتیش پرسی ڕێگری کردن لە شەپۆلی کۆچی نایاسایی و هەروەها دابینکردنی یاساییش بۆ ڕاوچیانی لیبیا تاوەکو بەدڵنیاییەوە کارەکانیان ئەنجام بدەن.